پەندی پیران و فرمودەی ژیران. وشەی سەر لە پەندی پیران و فەرمودەی ژیران. سەر بۆ سەربڕین نەک بۆ سەرزەنشت، مردن باشترە تا لۆمەی تەنشت. یارۆ بەچوون و بەهاتنەوە، ڕۆژێ سەر ئەنێ بە سەد کونەوە. سەرشاخی گرتووە بۆ ئازاردانی، لە بیان و گرتن وازی نەهانی. سەر لە ئێوارە مانگە شەو دیارە، تریفەی کەمە یا پرشنگدارە. سەرمەستی بۆ جوان، منەت بۆ ئیحسان، ڕیا بۆ ئیمان، بەڵایە و نوقسان. ئەوەندە شیرین خۆی نواندووە، سەر و دەستیشان بۆ شکاندووە. سەرێ هەڵبڕە و خوای خۆت بناسە، بەرزی و نزمی ژین بزانە ڕاستە. سەر فیدای ورگت نەکەی تاماوی، بەگوێی نەوستکەی پەست و داماوی. مەبەرە سەربار ماڵی باوکی ژن، باڕی سوا نەبی لای دۆست و دوژمن. سەربڕاوەکان زیندوو نابنەوە، بە پەلە قاژە و باڵخستنەوە. لەکوێ سەربڕین خەتای چەقۆیە، خەتای قەساب و هی من و تۆیە. ئەڵێن سەر بەسەر بەبێ دەردی سەر، وەکو یەک وایە ئەم سەر و ئەو سەر. سەر بدۆڕێنی بەرز و بەهێزی، کە قسەت دۆڕان پەست و بێڕێزی. سەر بە جوولەکە بخسێنی باشە، بەڵام بەدەستی گاور بیتاشە. جوو ڕەحمی نییە و باشێ خوسێنێ، گاور ئەیتاشە و ئیش ناگەنێنێ. سرت بە کڵاو کڵاو بەسرت، فەرقێکی نییە بۆ دەور و بەرت. گەر سرت ناخورێ بۆ سەرجەنجاڵی، سەرمەنێرە سەر مرۆی ناحاڵی. چاک تماشاکە و سرت هەڵبڕا، چواردەورت بینی دەنگت دەربڕا. ئاو سەرچاوەکەی لە شاخ و کێوە، کێو ئارام ئەیدا بە ئێمە و ئێوە. سەرچاوەی ئەقلی قوڕا و لێڵە، لە بنچینەوە نەزان و وێڵە. مرۆڤی سەرخۆش کەس لێی نەکەوێ، خستنی ناوێ بۆ خۆی ئەکەوێ. لە ژینە ئەوەی سەرخۆش و مەستە، لە لای زانایان بێحەیا و پەستە. سەرکردە سێوێ بە ناحەق ببا، ژێردەسە خۆڵی باخ ئەدەن بەبا. سەرکردەییان دا بە میرباشی، لە پێشا سەری دایکی خۆی تاشی. سەرکوڵی بۆ تۆ، بنکوڵی بۆ خۆم، بەشی شمنەدەی لەگەڵ تا ئەخۆم. سەرکەوتن هەموو لەسەر باوەڕە، کەی بە دینار و کەرەسەی شەڕە. بە نەفەرێکە پیرۆزی هۆردوو، بە کەسێ ئەشکێ و ئەبێ بە مردوو. سەرگوڵی بۆ من، بنکڕی بۆ تۆ، چش لە زەتەکەی بەپڕی بۆ تۆ. سرم بشکێنە و سەرمەنێ سرم، بەسەر نانە سەر تووشی کەسەرم. نیمە پێمەوە بۆ سەر هەندێک کار، ئامادەم بیکەم وەکو خزمەتکار. سرم شکاوە و بیش دەم جەریمە، ئەم زوڵمەش بکەن خوددا کەریمە. سرم مەشکێنە و گوێزی تۆم ناوێ، قسەم پێ مەڵێ و ڕێزی تۆم ناوێ. کردەوەی چاکت جێی ڕێزە سەرجەم، سەرما پێی گەشتە ئاسمانی حەوتەم. سەرمایە سەری خاوەنی ئەخوا، مەست و پەس ببێ و پشت بکاتە خوا. سەرمایە تیاچێ بۆیدا مەمێنە، نهێنت لای کەس مەدرکێنە. سەرمەنێرە سەر سەروەشێن و شێت، خۆشت پارێزی ئازار ئەگا پێت. پڕمەترسیە سەرۆکی بێگوێ، وەک دەستلێدانی تەڵەی لەسەر پێ. سەرۆکێ بۆگەل شوانە بۆگەلە، سوپای بێسەرۆک ئەشکێ بەپەلە. سەری ئەئێشێ و قاچی ئەپێچێ، ئیشی هەروایە بۆرکوێ ئەچێ. سەری بشکێنە و بەشی مەشکێنە، بەشی خۆیەتی بەخەم منکێنە. سەری داپۆشە هەڵمی دەرنەچێ، ڕاز و نهێنیت هەتا دەرنەچێ. سەری بوو بە ئاش، بەری بوو بە ماش، پەلە پەلێتی و لێی شێواوە باش. سەری بێ ئاوەست تۆپی فەتبۆڵە، یا وەک کوولەکەی پوچ و هەڕۆڵە. سەری بێ ئەبین کوولەکەی چێشتە، بە جێگای مێشکی مشتێ بنێشتە. سەری بێ سەودا زرکە تاڵەیە، بەرز نابێ بە سەد شفاو لاڵەیە. سەری بێ کڵاو لە دنیا زۆرە،
زۆرێ دەرونیان پڕ لە ناسۆرە سەری بێڕۆزی وا لە ژێر خاکە بۆ ئەو کەسەیە ئەگەر بڕواکە هەر ئیشێکت کرد بیپشکنە چاک مەتاشە هەرگیز سەری بێدەلاک سەری بێگوناح ئەچێتە پایدار ناچێتە سەردار بە ئەمری غەفار سوژدەی زۆر ئەبا لە خالقی فەرد سەر و تەوێڵی سوا لەسەر بەرد بە سەرینەوە سەری ناوەستێ خەوی زڕاوە لە بەرمەبەستێ ئەگەرە پرسی بۆ سەری بەرزە هەڵگیری یاسای ڕاستە لەم ئەرزە سەری پیر لەسەر باڵی جوانانە بەڕێزن ئابە و ئیشە جوانانە سەری تاشیوە و ئاوێنەی دادەست ئیشی تەواو کرد بێ چرپە و بێهەست سەری تەماحت لە بنا نەبڕی سەرت تیا ئەبا بەگێچی وڕی سەری خۆی هەڵگرت ڕۆیی بێ هەواڵ نازانین ماوە یا کەوتۆتە چاڵ بەو ئیشە چەوتەی سەری دای لەبەرد پاشگەز بووەوە لە پاش ئێش و دەرد گەر سەری دراوسەکەتیان تاشی سەر بخوسێنە ئەتۆش بەباشی سەری ئەم دنیای وەها لێتنرا هیوای نەماوە و هێزی لێ چنرا لە مەنجەڵێکا سەری جووتێکەڵ نەباش ئەکوڵێ و نەئەبن تێکەڵ یانی دوو سەرۆک لایەک هەڵ ناکەن مڵک و سامان و بەشتێک هەڵ ناکەن سەری ئەڕوات و قاچی جێماوە لارە لار ئەڵەی جەڵەلی داوە سەری گەورە وزل مڵک و دەوڵەتە قاچێ زلە بێ قۆشە و بێوڵەتە زمانت ببڕە دوور بە لە قڕە بێدەنگی دژی کێشە و سمڕە گەر سەری سرکە ببەستن تاوێ گۆزە ئەشکێنێ و دوودڵی ناوێ سەری فافۆنە و لاشەی ئاڵتونە یانی بێ ئاوەز هیچە ئەو بوونە بە جۆرێ سەری کرد بە پەتەوە گیرۆدە بووە بەمەینەتەوە بە جۆرێ سەری بە گۆما کردووە هیچ کەس نەیزانی و لە ناوی بردووە یارۆ سەرکزە و دڵی وریایە دڵی هەزاران ئومێدی تایە سەری کڵافەی ژیانی ون کرد نایدۆزێتەوە و ژینی لە بن برد سەری کەچەڵ کرد بەهۆی بۆڵە بۆڵ نەجاتی نابێ هەژارەی کڵۆڵ پڵتۆکێ بەسە بۆ سەری کەچەڵ زام زەدەی کۆنە بۆ گەڕ و گێچەڵ سەری گا بکرێ بە دوای کەرەوە هیچ نییە بەلای بێخەبەرەوە سەری گوریسمان نەگەی بە تۆ گوێمەگرێ لە بۆ چپەمان بێهۆ گوریس سەرێکی بەندە لە چاکڵ واتە نزیک بن لە پیاوی ئاقڵ سەری گوریسێک بەرز بکاتەوە جوابی سڵاوی کەس ناداتەوە لەبەر بێهێزی و نەبوونی و ئازار سەری لێ بووە بە کۆڵ و بەبار سەری لە لێوار قەبرا ئەلەرزێ لا نابا لە خۆی هیچ قەرز و فەرزێ هەر لەگەڵ سەری لە هێلکە جووقا کەوتە ناو مەینەت لەگەڵ مەخلووقا سەرێ بماسێ بەقەد یەک مەنجەڵ هێشتا باشترە لە مێشکی پوچەڵ سەری من بەقەد پێی تۆ نازانێ بەڵام ئەرزشێ بۆ خەڵکیشدانێ سەرینی لێنێ و بێخەم بخەوە ڕزگار بووە لەو تەوقوڕەوە سەرێ گەرنەبێ لەگەڵ سەرانە بۆ بڕین باشە لەگەڵ بەرانە سەرێ نایەشێ گیانەکەم هەسە لای بە دەسماڵی پێۆ مەبەسە سەرە هۆی گاجووت هەر شی و دۆڵە سەری لێ نەدا بێ پرتەو بۆڵە بەناوی خوای گەورە میرەبان وشەینان لە پەندی پیران و فەرموودەی ژیران لە هەر شوێنێکە کە نان دانرا شەرمی پێ ناوێ تێر بخۆ برا نان بە مەزانەی کات و ڕۆژ ئەخوا هەرچی سوودی بێ بەرەو ڕووی ئەڕوا کاتێ نانت بوو برادەر فرە کە نانت نەما بمری چاکترە نان بدە بە سەگ لە بەرخاوەنی تاکو ئەو نانە بێ بە پاوەنی
نان بدە بە سەگ نەک بە پێنەزان سەگ بە وەفایە و پێنەزان نەزان نان بدەن بە سەگ لێتان ناوەڕن چاکە و پیاوەتی لابەری شەڕن نان بدەی بە سەگ پاست بۆ ئەکا چاوەدێرێکی خاست بۆ ئەکا نانکەی بەدەمیەوە دەست ئەگەزێ سپڵە ناناسێ ڕیشە و ڕەگەزێ سەفەرێ خۆشە پڕ لە بەرەکەت نان ببە بۆ خۆت جۆ بۆ کەرەکەت نان بۆ دۆڵەیە و کۆش بۆ ڕۆڵەیە ئیشی ڕاست بەبێ خورتە و بۆڵەیە هەرکەس بۆ ئیش و کاری حەسابە نان بۆ نانەوە و گۆشت بۆ قەسابە نانێ بەدەستی نانەوە بکرێ قەی ناکە ئەگەر نیوەشی ببرێ نانی خەڵکت خوارد جۆرێ قەرزاری هەر ئەیدەیتەوە چونکە ناچاری نانخۆر و جێگر مرۆی بێکەڵکە لە ژیانیدا سەرباری خەڵکە بەوانە ئەڵێن نانخۆر و جێگر لە خواردن بەولا نایکەن کارێتر لە ناو گەلاندا بەوەی بێخێرە ئەڵێن نانخۆر و جێواڵپەسێرە بێسیفەت یانی سفرە دڕمەبە لە ئاسی چاکە گێژ و وڕمەبە نان بووە بە سوار ئەویش وەک پیادە هەرگیز پێی ناگا هەر ڕەنج بەبادا نان زۆر فەقیرە هەموو کەس ئەیخوا گەر تەمەڵ بیخوا حرامە بەخوا نانت گیرا ئاو ئاوت گیرا جاو پێش کڕینی جاو ئامادەکە ناو لەبەر نەبوونی پیلان ئەنوێنێ نان لە بەردەمی سەگان ئەفرێنێ نان پەیدا دەبێ لە زەوینی وەرد دارایی و ماڵیش بۆ لێزان و مەرد نان داوا بکە لە کەسێ پیاو بێ باوکی ناندەر و دەستی بڵاو بێ سفرەدامەخە بۆ پیاوی تەرەس حەیات ناهێڵێ بۆ هەوا و هەوەس نانی گەنمە و دین محەممەد هەردوو بە زیاد بێ ئەوەڵ تا ئەبەد کاکی دەسەوسان لە عمری باوکی نانی نەگەشتووە هێشتا بەناوکی لە تۆ نان و ئاو لە من بانگ و قاو ناوت دەرئەخەم وەک تیشکی هەتاو پیاوەتی و ئیمان ها بە نانەوە نانتدا ئەمری بە ئیمانەوە سفرە ڕامەخە لە بۆ نان و پیاس ناوێ کاری بچووک فیز و ناس نان و دۆ بڕە ناشکوری کەرە کردەوە و ڕەنجی پاک بێ سەمەرە سکم ئەناڵێ بۆ نان و دۆیە پێمەڵەن کەباب قابیلی تۆیە نان و نمەکیان خواردووە لایەک ئاگان لە سڕ و چاکی و خەتایەک نان بە ناوچاو و شەڵس و تەوێڵە کەی بە قیافە و شان و سماوە نان پینە ئەکە ڕژد و چەکلە چەکل باوەڕی بەیەزان شلە نان خۆشەویستە نەک بە وێنەی شوان لە باوەشیدا ئەیان گوشێ جوان نانت پێنەبێ سەگ نایەن لە دوات دێن لە دوای ناندار بۆ هەرکوێ بڕوات پیاو نان و نمەک بخوا لە شوێنێ دۆڵە و نمەکدان هەرگیز ناشکێنێ کاتێ ناندا ناوت دیارە ئەوەی نانکوێرە ڕەنج بە خەسارە نان گەنمین نەبوو گەنمین بێ خوڵکت میوان چی داوە لە پەشم و کوڵکت نانکەر تەواو بوو ڕۆیی لە تەنور سەگەل بە پەلە خۆیان کێشا ژوور نانم گرساوە بە دڕک و داڵۆ بە ئازار نەبێ نایەتە ماڵۆ نانی باوکی خۆی نەزۆر و نەکەم بە هیچ شێوەیەک نەیناوەتە دەم نانی بێخوێیە و قسەی دەمی سوێر بە کەسی ئەڵێن نان کوێر و بێخێر لەبەر هەژاری و کزی و داماوی یارۆ نەگەیوە نانی بە ئاوی لەو بەند و داوە نەجاتی نابێ یا مەگەر نانی بە خاسێدا بێ نانی پاڵەوان بخۆی لە هەرکوێ ئەبێ زۆرانیش بگری دەست بەجێ نانی تۆ نییە سەری تێمەکە بە تۆ ناکەی و قسەی لێمەکە بەدۆوە ئەخوات کولێرە جۆی کۆن پەنجەی ئەلێسێ وەک هەنگوین و ڕۆن سمێڵ چەورەکە لە دوای نانی جۆ بۆ فیز و هەوا و خەڵەتانی تۆ نانەکەی جۆیە و پێخۆری دۆیە هیچێ شک نابا و هەژاری هۆیە نانی ڕژد و خوار سا بە هەر جۆرێ لێت نایەتە دەر بە هیچ دکتۆرێ نانی خۆت بێنە و کووزەڵەی کانی ساز بکە بۆ خۆ سفری میوانی یارۆ نانی خۆی بەسۆتە پشتی ئیتر بێخەمە و خەیاڵ لە گشتی
لە ئاردی هەل و ئاوی ئەقڵ و هۆش نانی ژین شێرا بۆ من و بۆ تۆش لە سفرە و خوانێ ئاو نان ئەخۆی سوپاسی بکە و چاک بڕوانە بۆی نانی کەوتۆتە دیزەی ڕۆنەوە زۆر شادمانە هەر بۆ بۆنەوە نانگەنم سکی پێڵایی ئەوێ خۆی لێ ئەگۆڕێت کاتێ سەرکەوێ نانی گەورەت خوار باز بکە چاکەی بیرێکەرەوە نەزانی تاکەی هەر کەسێ بخوا نانێکی نامەرد سک ئەبێتە بەرد لێ ئەبێتە دەرد نانی نانیە و چەوت و چەوێڵە ئەم ماڵ و ئۆماڵ هەمیشە وێڵە دێتە ژێردەدا نانی نەرم و ڕق یەکتر ئەبینن هەموو لە جێ حەق نانی ڕۆم ئەخوا بە کەیف و بێخەم کەچی باجەدا بە سوپای عەجەم نانی هارێتی گرت بە دەمەوە بێگانە و خزمی کوشت بە خەمەوە هێندە چەکل و دوور لە ئیحسانە نانێک و گایەک لەلای یەکسانە نانێک بنێرە بۆ مرۆی برسی نەک بۆی بخوێنی ئایەتەل کورسی نانی خواردووە ئابە و ڕۆنەوە لێی نابێتەوە هەر بۆ بۆنەوە ڕەش و کەچەڵ و هەڵپڕوزراوێ قەوارەی ناژێ نانە سوتاوێ تریتی ئەکەن بە نانە وردە پلە و سامانی ژیان خۆکردە نانەکەی خۆیشی نایە کۆشی ئەو کەڵکی گرتووە لە بێهۆشی ئەو